سلطان لێ بەرەسەن گەڕین ئەولاتان لەوانەیەکی ترا لە کۆرسی ماتریالایز لەوانەیە جارەمان باسی بەتنەکەین چۆن ستایل بۆ بەتنێ دروستکەین و باسی ئایکۆنەکانی شەکەین چۆن ئایکۆن دابنین لەناو ئەم پرۆژەیە کە هەمانە یەکەم شت ئیدیتەرەکە ئەکەینەوە تەوان و گوگڵ کرۆمەکەمان چی ئەکەین با بەتنێ دروستکەین بۆ نونار لەسەری بنووسین کۆدلاند باشە با ئەمێک تۆ زووم بکەین سەیرکەین ستایلێکی زۆر تەبیعی هەیە وەکو پێشترە کلاس نەیمی چی پێین بۆی بگۆڕێ کلاس نەیمی بی تی ئێن واتا بەتن سەیرکەین کە کلاس نەیمەمان پێیە ڕاستەوخۆ گۆڕە وابوو و چی کە هەیە لێرەیە ئەتوانین بۆ نمونە ڕەنگی باگراوندەکە بگۆڕین هەروکو کە لەوانەی پێشووتر باسمان کرد ڕێت چیترمان هەیە بۆ نمونە گرەی تێکست ئەتوانین ئاینەشیتر بەو شێوەی کە لەوانەی ڕابردووە باسمان کردووە بەمار بکەینەوە بەڕێت و توانین چی بکەین توانین سایزی ئەم بەتنە دەستکاری بکەین چۆن لە ڕێگەی کلاس نەیمێکی ترەوە بەناوی بی تی ئێن و ئەپسکۆر اینجا او سایزی که امانه بید بین بسید بون مونه امانه بطنه که من لارج بید گوره بید انو سین بی تی این اپ سکور اینجا لارج سیرکین گوره تر بود آمان او که زور زور گوره اما زوم من کرده بحکمی و اگینا خوی بوشه وی و اتوانین میدیوم دابنین و سمالیش عینن شد معقوله و اما هر آوازی لینین با لارج نبه تو سایزی آسایی به شتکی تر من هی لیره ببینی که کلیک لن بات ناکن اصلا من کلیکی لیکن بلا ما در ناکه بید خوی واجو انترکتو که کلیک لن بات نکرد در که بید که کلیک لیکر رو اتا گران کاریک بی بسر بات نکه بو ما بسا ماتریالایز چی دیاری کردو شپولک که تو بونو کلیک لیره اکی شپولێک بەناو بەتنە ئاید لەم شوێنێک کە تۆ کلیکی لێکردووە هەداکو سوچەکەی تر یان بۆ نۆ لێرە کلیکی لێکرد تاوەکو ئەوێ چۆن ئەو شەپۆلە دابنین لە ڕێگەی ویڤس ئیفێکت باشە ئێستا ئەگەر کلیکی لێ بکەین ببینین ڕەنگەکەی ویڤەکەی بۆ دروست کردین بەڵام ویڤەکەمان تاریکە ئەگەرمانە ڕووناکی بکەین ئەنووسین ویڤس لایت باشە ئێستا ئەگەر کلیکی لێ بکەین ببینین هیچ کێشەیەکی نییە ئەگەر ئێستا سەیرکەین ئێمە جاڤاسکریپتەکەمان لابەر ئەوە ڕوونایەت بە هیچ شێوەیەک بۆچی چونکە بەهۆی جاڤاسکریپتەوە کردوومانە باشەم بۆهۆی جاڤاسکریپتەوە ئەم بەتنە ئەم ویڤە وەرەگرێت بۆیە کەواتە تۆ پێویستە جاڤاسکریپت دابنێ ئەگەر تۆ ویڤێکی لەو شێوەیە دروست بکەیت ببینین شتێکی زۆر مەعقولە ئەنجا چیتر بە باسکەین ئایکۆن باشە بزانین چۆن ئایکۆن بەکاربێن وەکو پێشتر باسمان کرد ماتریالایز پێویست ناکات بچی ئایکۆنەکانی فۆنت ئۆسم یان ئایکۆن مون یان هەر شتێکی تر بەکاربێنی ئەم بۆ خۆی هەنێ ئایکۆنی تایبەتی تۆ توانی ئەمانە بەکاربێنێت توانی ئەگەر ئەمانە شە بەدڵ نەبوو بڕۆی فۆنت ئۆسم یان هەر وسایلێکی تر بەکاربێنی کێشە نییە ئێمە هەروانەی خۆیان بەکارهێنینەوە باشە بزانین چۆن لێرەیە ناو وێبسایتەکەی خۆیان materialize.com اینجا /icons.html ئەوە نووسین سەیرکەین لینکێکمان پێیە لێرەوە باشە تۆ پێویستە ئەم لینکە بێنیت بۆی ئایکۆنەکان ئیمپۆرت کێنە ناو پرۆژەکەتا واتە لە ڕێگەی CDNەوە بێت ئەم ئایکۆنانە وەربگریت تۆ ئەگەر پێشتر داونلۆد کرد بێت مەبەستە ماتریالایزەکە فایلی ماتریالایزەکە و داونلۆد کرد بێت ئاینەشت هەر پێویست بەمە ئەکات واتە کە تۆ فایلەکە و داونلۆد کردو ئایکۆنەکان داونلۆد نابن لەگەڵ ئاگاداریەوە بن تۆ پێویستە بیت ئەم لینکە دانیتەوە لەناو پرۆژەکەی خۆتە باش ئێمە لینکەکەمان دانا ئێستا بمانەوێت ئایکۆنە دروستکەین چۆنێکەی ببینین بەتنەکەمان لابڕ کردومانە بە کۆمنت تاگی ئای بەکارین تاگی ئای کە هەر بۆ خۆی بۆ ئایکۆن کراوە باشە ئەنجا کلاسێکی پێین کلاسی چی ماتریال ئایکۆنز ئەم کلاسە جێگیرە واتە تۆ بتەوێت هەر ئایکۆنێک دابنیت پێویستە ئەم کلاسی هەبێت پێویستە ئەم کلاسە بۆ تاگی ئای دابنیت باشە
ایچون آیکونه کن جواب کنه بود نبمانه آیکونه بکر بین یه دانه گیتر لنو لنوان هم اوپن تاگ و کلوز تاگ هایی نوزیم باشه بودم نه امامانه آیکونی اد بکر بینین ایران نوزین اد سیر کن اما ای با هنین شواز اگی زور حسانیه ماتریال آیکونز دواتر او آیکونه که اتوه لیره هایی نوزید بابین سیر هینه او آیکونه کنی تر بکن بونمونه امانو ام فوتو دابنی دینا شونی اد فوتو لشونی اد اد اف فوتو دانی باشه او نوسینی که لیره هبو سیر کن اوی با هنائوین بونمونه امانو ام دابنی باشه اینن شد دستکاری ماتریال آیکونز نا اکین آگاتان نو بید اوی که ای گورین تنیا ناوی آیکونه که و هیچ چیتر با شته گیتر واس کن طبعا ما دارانی آیکون مو بلام چون سایز بین با آیکونه که من ایوش اینن شده بلام ببی هیچ پیش گره که شته گیتر و چون بانمونه با باتن اما نوسی بی تی این انجا لارج بلام لیره اوانه نیه اسا که بنویسیم بیتیان لارج طبعا با خوی با تکه با بطنه کو آیکونه که تیاده نیمه ایش من بانیه بس یوش اکین توزه که تنیا نویسیم چه نویسیم لارج عفو باشا نویسیم لارج سیر کن آیکونه که با گوره کردیم اما نویت چوکتر بیه اینه شد میدیوم و اینه شد سمال هموی هر باو شیوه یه بس اونو لسر لناو کلاسکه سایزکی بنوسی تو هیچی تر اصا با لناو بطنه که امده ایمین با لناو بطنه که ده ایمین سیر که اینه ام بطنه من هی امانه آیکونه که تیاده بلین بونم لرم آیکونه که همان بوا امانه لره ده ایمین چون واکین اما اوپن تاگا لپیش کود لنده که و تا لپیش تکسته که و یعن لدوی تکسته که و بینوسی فرق نکه باشه ما بونم لره انوسین آی و تا تاگی آی دانین و کلاسی چی کلاسی ماتریال آیکونز و او آیکونه امانه لره دانین سیر کن آیکونه که بو اد کردین بلام تکسته که تکسو و شوازه که تکسو و لسندرانه ما و لسر توری بونمونه وای باشه سیر که سنتر نیسته چون اما چاکی نوا لرگی کلاسی گیت رو عینن شد بنایی چی اما فلوتا طبعا که بو خوی فلوتا کت بوده عنه تو اونو لسر نای دایرکشن اگم نوسی دو هیچی تر اگر ایم ابمانه بید ام آیکونه للای چپ او بید للای چپی تکست اگه او بید انوسین لفت خوی لای چپ اویا بلام سیر که نوسی من لفت ام تکستش من با چاکه ایسا با سیوی کن سیر کن تکستگش ای با چاک کردین للای چا پیش او مایو بنویسین رایت سیر کن هنه لای راست و جای ترماتوان بونمونه با سند بکاری بینن بزنم آیکونه که شرنایی سند حالم نکر بطا چی که من هلبری کود لند بونمونه با فرمک من هم منه سبمیتی بکن بمشه ویا و جوانتر ام رید بکن بگرین شتای که معخوله و سیر کن استا بطنه که زور جوان من دروس کرد با کمترین کود که هیس کوده که سی اس اس ایش من با ننوسی و باشه هیس کوده که سی اس اس من با ننوسی اما دروس کرنی سایلی بطن بو لگل آیکون هندشتی تر ما و که با وانه که تر باسیانه کن افو باز نه کلیکم نباز کرد ام بطن مانه هندک بطنی تر ما و که لوانی ده هاتو باسیانه کنیش فلوتینگ بطن لگل فلات بطن و دیسیبل بطن نکن امانه هموی حالا کریم وانی ده هاتو با اما زور دریش نبتو تا وانی ده هاتو خواتن لگل